جەنگی سووریا کە نزیکەی 5 ساڵە بەردەوامە تا ئێستا بەپێی ئاماری نەتۆ یەکگرتووەکان نزیکەی 300,000 کەس کوژراون. بەردەوامی ئەو جەنگە 5 ساڵەیەش بۆتە هۆی ئەوەی چەندین لێکەوتەی لەسەر ئاسی نێودەوڵەتی لێبکەوێتەوە. لێکەوتە نێودەوڵەتەکانی جەنگی سووریاش خۆی لە چەند بۆرێکدا دەبینێتەوە کە گرنگترینیان بریتین لە: یەکەم، هێرشەکانی دەرەوە. هێرشەکانی فەڕەنسا کە لە 13 تشرینی دووەمی ئەمساڵدا ڕوویاندا ئەو تێڕوانینی سڕیەوە کە دەکرێت ئەوروپا لە ڕووی سەربازیەوە خۆی لە جەنگی سووریا بەدوور بگرێت، چونکە زۆرێک لە هێرشبەرەکان خەڵکی بەلجیکا بوون و لە ڕێگەی یۆنانەوە وەک پەناخواز خۆیان گەیاندبووە ئەوروپا. دووەم، دیاردەی کۆچکردن. بەپین دوایین ئاماری ڕێکخراوی کۆچی نێودەوڵەتی لە ساڵی 2015دا زیاتر لە 1 ملیۆن پەناخواز کە زۆربەیان سوورین خۆیان گەیاندووەتە وڵاتانی ئەوروپا کە لەو ژمارەیەش زیاتر لە 3500 پەناخوازیان خنکاون یاخود گیانیان لەدەستداوە. سێم، دەستێوەدانی سەربازی. بەردەوامی جەنگی سووریا وای کردو وڵاتانی ناوچەکە بەسەر چەند بەرێکدا دابەش ببن، هەرێک لە ئێران و رووسیا و حیزبوڵڵا لە ڕووی سەربازیەوە پشتیوانی مانەوەی ڕژێمی ئەسەد دەکەن. لە بەرامبەریشدا ئەمریکا و سعودی و قەتەر و تورکیا پشتیوانی بەشێک لە هێزە ئۆپۆزیسیۆنەکانی سووریا دەکەن لە دژی ئەسەد. هاوکاتە پەیمانان بە سەرۆکایەتی ئەمریکا بە هێرشە ئاسمانەکانیان پشتیوانی هێزە کوردەکان دەکەن لە سووریادا. هاوکات ڕووسیا لە کۆتایی مانگی ئەیلولدا دەستی کرد بە هێرشەکانی بۆ سەر داعش و هێزە ئۆپۆزیسیۆنەکانی دیکە. وڵاتانی ڕۆژاواش پشتیوانی لە هێزە ئۆپۆزیسیۆنەکان دەکەن سەر ڕێخستنە خواری فڕۆکەیەکی سەربازی ڕووسیا لەلایەن تورکیاوە. هەروەها جەنگی سووریا بە شێوازی جۆراوجۆر کاریگەریە بۆ لەسەر وڵاتانی ئەمریکا و تورکیا و یۆنان و فەڕەنسا و بریتانیا و ئەڵمانیا و لوبنان و ئوردن. لە ئێستادا ئیداری باراک ئۆباما گفتوگۆ دەکات لەبارەی جەنگی فرەلایەنەوە لە سووریا لەگەڵ چوونەتی وەرگرتنی پەناخوازی سووری. تورکیا بەوەی جەنگی سووریاوە بنکەی ئینجەرلیکی بە ڕووی فڕۆکە جەنگەکانی ئەمریکا و پەیماناندا کردووەتەوە و لە هەوڵی ئەوەشدایە سنوورەکانی تونتۆڵ بکات لە گەیشتنی پەناخوازان بە ئەوروپا. تەنها لەم ساڵدا 700,000 پەناخواز گەشتونەتە یۆنان و نزیکەی 400,000یان پەناخوازی سوورین. فەڕەنساش لە ناوەڕاستی مانگی ڕابردوودا بڕیاریدا هێرشی ئاسمانی بکاتە سەر چەکدارانی داعش لە سووریا و پەرلەمانی بریتانیاش بە زۆرینەی دەنگ ڕەزامەندی نیشاندا لەسەر ئەنجامدانی هێرشە ئاسمانیەکان لە دژی داعش لە سووریا. لە هەمان کاتدا ئەڵمانیا ئەو وڵاتی کە زۆرترین پەناخواز ڕووی تێکردووە بۆی سیاسەتی ڕاوێژکاری ئەڵمانیا لە بەرامبەر وەرگرتنی زۆرترین پەناخواز ڕوبەڕووی ڕەخنەبووەتەوە. لوبنانیش بەوەی جەنگی سووریاوە زیاتر لە 1,200,000 پەناخوازی سووری لەخۆگرتووە و هاوکات حیزبوڵڵاش هەزاران چەکداری خۆی بۆ سووریا ڕەوانە کردووە بۆ پشتیوانیکردن لە ڕژێمی ئەسەد. ئوردنیش لە دوای ئەوەی فڕۆکەوانێکی لەلایەن داعشەوە سووتێنرا بەشداری لە هاوپەیمانەتی دژی داعشدا فراوانتر کرد و زیاتر لە 600,000 پەناخوازی سووریشی لەخۆگرتووە.